سلااوتان لێبێ مناڵ عزیزەکانی هاوڕێم چۆنن؟ هیوادارم کە زۆر باش بن. من دووبارە گەڕامەتەوە بۆ لای ئێوە بۆ ئەوەی کە وێنەیەکی زۆر جوان کێشین لە ناو سروشتێکی زۆر جوانی کوردستانە. هەم چێژ لە وێنە کێشانەکە ئەبینین و هەروەها هەم چێژ لە بینینی ئەم دیمەنە جوانەی ئەم سروشتەش ئەبینین. لەگەڵ مابن با دەستکەین بە دروستکردنی وێنەی ئەمڕۆمان. وێنەی ئەم جارەمان وێنەی قارچکێکە کە دروستی ئەەکەین. قارچکێکی زۆر جوان دروست دەکەین کە ڕەنگی جوانی پێبەخشین هەروەها شێوەی جوانی پێبەخشین. لەگەڵ مابن با دەست پێ بکەین. سەرەتا پێویستم بەم پێنووسە بێ بۆی کە وێنەکەمی پێ بکێشم. چی ئەەکەم؟ لە ناوەڕاستی پەڕەکەمەوە دەست پێ ئەەکەم و شێوەی هێلکەی یەک دروست ئەەکەم. بەم شێوەیە شێوەیەکی هێلکەیی ئەکێشم. پاشان لە بەشی خوارەوەی شێوە هێلکەیەکەیە ئەمە ئەبێت با بەشی سەرەوەی قارچکەکە لە بەشی خوارەوە لاشەی قارچکەکە دروست دەکەین بەم شێوەیە. ئەنجا لە بەشی سەرەوەی قارچکە ئێوە بینیوتانەکە بازنەی بچووک هەیە بێگومان کۆمەڵێک بازنەی بچووکمان هەیە لێرەیە ئەمانەش ئەکێشینەوە دووبارە بەم شێوەیە. هەروەها لێرەیە کۆمەڵێکی دیکە بازنەمان هەیە و چەند هێڵێکیشمان هەیە. ئەنجا لە بەشی خوارەوە ئێستا باخچەیەکی جوانیشی بۆ دروست دەکەین بەڵام با دەستکەم بە تۆخکردنەوەی هێڵەکانم بێگومان بە ماجیکە ڕەشەکەم. هێڵەکەم تۆخەکەمەوە بەم شێوەیە. پاشان بەشی خوارەوەی قارچکەکەم بە ماجیکە ڕەنگە ڕەشەکە تۆخەکەمەوە. دواتر ئەم بازنانەی کە لێرە هەیە ئەوانیش تۆخەکەمەوە. ئەتوانین لێرەیە دەم و چاوێکی بچووکیش دروستکەین بۆ قارچکەکەمان. لێرەیە دوو چاوی جوانی بۆ دروست دەکەین وەروەها دەمێکشی بۆ دروست دەکەین. ئەمجا دەست دەکەین بە ڕەنگکردنی قارچکەکەمان بەڵام پێش ڕەنگکردنەکە بە لاستیکەکەمان ئەو هێڵانە لا ئەبین و ئەی کوژێنینەوە ئەی سڕینەوە کە زیادەیە. بەم شێوەیە هەموو هێڵەکان لا ئەبین. پاشان کە هەموو هێڵەکانم لابن دەست دەکەم بە ڕەنگکردنی قارچکەکەم. سەرەتا بەشی سەرەوەی بە ڕەنگی سوور ڕەنگەکەم و پاشان بەشی ناوەوەی بە ڕەنگی زەرد. دوو جۆر لە ڕەنگی زەردم هەیە. هەروەها بۆ بەشی خوارەوەشی ڕەنگی سەوزمان پێویستە بێ بۆ ئەوەی کە گژوگیایەکی جوان و باخچەیەکی بچووک لە چواردەوەری دروست بکەین. بە ڕەنگە سوورەکەم دەست دەکەم بە ڕەنگکردنی بەشی سەرەوەی قارچکەکەم بەم شێوەیە ڕەنگی سوور. هەموو ئەم بەشانە جگە لە بازنەکان هەمووی بە ڕەنگی سوور ڕەنگەکەین و هەمووی پڕەکەینەوە بەم ڕەنگە سوورە.
کە ئەمەم بە تەواوەتی هەمووی بە ڕەنگی سوور پڕ کردەوە و ڕەنگەکەیم کرد بە سوور پاشان بە ڕەنگی زەرد بەشی خوارەوەی ڕەنگەکەم کە ئێرەیە بە ڕەنگی زەرد ئێرەش ڕەنگەکەم. ڕەنگەکان پێویست ناکات زۆر بە تۆخیش بەکاربێنین، پێویستەکە هەر بە کاڵی و بە جوانی بەکاری بێنین بۆی کە وێنەکەمان ڕەنگێکی نە زۆر تۆخی هەبێ و ڕەنگەکەش پێویست ناکات زۆر زۆر کاڵیش بێ، هەر بەم شێوەیە زۆر بە سادەیی ڕەنگەکە لەسەر ئەو وێنەیە دانین کە کێشاومانە. من ئەم ڕەنگە زەردەم پێەیە بەم شێوەیە ئەم بەشەی پێڕەنگەکەم و ڕەنگێکی زەردی زۆر جوانیشی هەیە. ئەنجا بە ڕەنگێکی پرتەقاڵی ئەم بەشانەی ئێرەکە ماوە ڕەنگی ئەەکەم بە ڕەنگی پرتەقاڵی. کۆتاشت کە ماوە بە ڕەنگی سەوز گژوگیایەک لە چواردەوری قارچکەکەم دروست دەکەم بەم شێوەیە. بەم شێوەیە چەند هێڵەگە کێشین لە بەشی ڕاست و چەپی قارچکەکە هەروەها لە بەشی خوارەوەی ئەمانە وەکو گژوگیایەک دەرەکەون لە چواردەوروبەری قارچکەکە. بەم شێوەیە وێنەی قارچکێکمان دروست کرد لە ناو سەوزەگیایەکی زۆر زۆر جوانە بە چەند ڕەنگێکی زۆر زۆر ئاسا. ئەمە ژوێنەکە بوو کە کۆتایی هاو جا لەگەڵما بن لە بەرەو بڕگەی دووەمان ماوە کە کاری دەستیە. ئەمە بڕگەی یەکەم بوو وێنە کێشانن جا کەرەستەکانتان بێنن لەگەڵ منە با بچینە لای بڕگەی دووەمان فەرموون. سڵاوتان لێبێ گەڕامۆلاتان لە بڕگەی دووەم. بڕگەی دووەمیشم وەکو هەموو جارێک کاری دەستیە. بێگومان کاری دەستیم جارەشم شتێکی زۆر جوان و ئاسانە بێ کە بۆ ئێوە دروستی ئەەکەم بێگومان بە چەند کەرەستەیەکی زۆر ئاسان کە ئێستا پێتان ئەڵێم چۆن ئامادەم کردووە پێشتر بۆ ئێوە. پێویستم بە کاغەزێکی ڕەنگی سوور ئەبێ کە دوو بازنەی لێ دروست بکەم واتە بە شێوەی بازنەی دوو پارچەم پێویستە بێ. کاغەزێکی ڕەنگی پەمەیم پێویستە. من بۆ دروستکردنی ئەم بازنەیە ئەم جۆرە سیدیانە بەکارێنم. ئێوەش هەر شتێکی تر کە بازنەیە و خڕە لە بەردەستا ئەتوانن ئەوە بەکاربێنن. هەروەها پێویستم بە پارچەیەکی تر ئەبێت بە ڕەنگی سپی بەڵام بە ڕەنگە سپیەکەم بەم شێوازەواتە لە یەکتریان گیان ناکەمەوانێ. هەروەها پێویستم بە دوو پارچەی لە ڕەنگی سەوز ئەبێ کە وەکو شێوەی گەڵایەکە بێ. ئەنجاسە پێتانەڵێم بەم کەرەستانە ئەتوانین چی دروستکەین و شتێکی زۆر جوانیشی لێ دروستەکەین. میوە دروستەکەین بەم کەرەستانە. ئەزانن چۆن؟ ئێستا پێتانەڵێم کە چۆن دەست پێەکەین. سەرەتا ئەم دوو پارچە سوورەم هەیە کە یەکێکیان بەکارەهێنم لە بەشی ناوەڕاستەوە بەم شێوەیە ئەی نوشتێنمەوە. ئەوی تریشیان بە هەمان شێوە ئەویش ئەنوشتێنمەوە. پاشان بە کەتیرەکەم هەردووکیان بە کاغەزەکەمەوە ئەنووسێنم. ئەنجا لەگەڵ مابن ئێستا پێتانەڵێم کە چۆن بەیەکەوەیان ئەنووسێنین. کەتیرەکەم بەکارێنم بەم شێوەیە لە بەشی ناوەڕاستەوە بێگومان. لایەکیان بەم شێوەیە دانێم. لایەکەی تریش بە هەمان شێوە.
کەمێک زیاتر لە یەکتریان نزیک ئەکەینەوانێ واتە ئەم دوو پارچەیە پێویستەکە بەم شێوەیە لە هەمان ئاستی یەکتریا بن بەم شێوەیە دای بنێن و لەسەری چاوەڕوان بن هەتا بە باشی بەیەکەوە نووسێ ئەگەر زانیتان بەیەکەوە نەنووساوە کە تیری زیاتریەوە بەکاربێنن. ئەنجا کە ئەمەم دانا ئەم پارچە سوورە پێویستم بە پارچە ڕەنگە سپیەکەم ئەبێ کە لە بەشی ناوەڕاستی هەردوو کاغەزە سوورەکە یادای ئەنێم. ئەگەر هاتوو قیاسەکان بەم شێوەیە کەمێک گەورەتر لە یەکتر دەرچوو بوون ئەتوانی زۆر بە ئاسانی بە مەقەستێک هەموو ئەو پارچانە دەستکاری پێی کە خۆت هەتە ئێستا من ئەم بازنەیە بچووکەکەمەوە بەم شێوەیە بازنەیەکی بچووکتری لێ دروستەکەم. دواتر بە کاغەزە سپیەکەوەی بە سوورەکەەوەی ئەنووسێنم کاغەزە سپیەکە بە کاغەزە سوورەکەەوە ئەنووسێنم پاشان ئاوە چاوەڕێیەکەم هەتاوەکو بە باشی بەیەکەوە نووسێن ئەنجا ئەو کاغەزە سەوزەی کە وەکو شێوەی گەڵا بەم شێوەیە ئامادەم کردبوو ئەمیش ئەتوانین هەردووکی بەکاربێنین ئەشتوانین یەکدانە بەکاربێنین لە بەشی ناوەڕاستەوە بەم شێوەیە نوشتێنینەوە ئەمیش لە بەشی سەرەوە دائەنێین پاشان بە ماجیکێکی ڕەنگی ڕاش هەنێک ناوک دروستەکەین وەکو ئەمە بۆ سێوەکەمان چونکە ئەمە ئەبێ بە بەشی ناوەوەی سێوەکە ئەمە ئەبێ بە بەشی دەرەوەی سێوەکە کە کاتێ سێوەکە ئەکەینەوە لێرەیە ئەم ناوکە ڕەشانەمان هەیە بەم شێوازە بەم شێوەیە زۆر بە ئاسانی توانیمان سێوێک دروست بکەین کە ئەمە بەشی دەرەوەیەتی ئەکەینەوە ئەبێ بە بەشی ناوەوەیت و هەروەها گەڵایەکی سەوزیشمان هەیە لێرەیە بەم کەرەستە ئاسانانە توانیمان ئەم سێوە جوانە دروست بکەین جا هیوادارم کە لەگەڵ منە دووبارەتان کردبێتەوە ئەگەریش نەتانتوانی لەگەڵ منە دووبارەی بکەنەوە بێگومان لە بیرتان نەچێ لە یوتیوبی چەناڵی کورسات کیدز هەموو ئەم بەرنامانە بۆ ئێوە دانرێتەوە توانن دووبارە سەیری بکەنەوەوانێ ئەنجا بەرنامەیەم جارە بەم شێوەیە کۆتایی هەو هەتا بەرنامەیەکی تر منێوە بەخوای گەورە ئەسپێرم و ئیشەڵڵا هەمیشە زۆر باش بن و خواتان لەگەڵ بێ.